بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا إنك أنت السميع العليم. بەڕێزان و خۆشەویستان، سەلامی خوای گەورەتان لێبیت. لە چەند دەرسێک لەگەڵ یەکتر دەبین لە زانستی صرف، علم الصرف یان علمی تصریف، لە کتابی تصریف الزنجانی یان تصریف العزی. ان شاء الله ئەمڕۆ دەرسی یەکەم دەست پێ دەکەین لەو کتابە کە کتابێکی سەتاییە لەو زانستەدا و زۆر گرنگە، لەبەرەوەی هەموو بابەتەکان و هەیکەلی گشتی علمی صرفی لە خۆی گرتیە بە شێوەیەکی پوخت و بە شێوەیەکی منهجی. سەرەتا پێناسەکی کتابەکەی بکەین کە گوتمان دەربارەی علمی صرفە و دانەرەکەشی کە بریتە لە ئیبراهیم بن عەبدولوەهاب بن عیمادەدین الزنجانی، و لە هەندێک سەرچاوەی دی دەڵێن عەبدولوەهاب ئیبن ئیبراهیم. کابی لە نەقلی ناوەکەی هەندێک دەرێن ناوی ئیبراهیم، هەندێک دەرێن نەخێرە عەبدولوەهابی کوڕی ئیبراهیمە کە ساڵی 655 هیجری وەفاتی کردیە. لەقەب و نازناوەکەشی عیزەدینە. دیارەکەوە لەبەرەوەش زۆر جار پێی دەگوترێت تەصریف العزی، و نیسبەتەکەشی لە بۆ زەنجانە کە شوێنێکە لە ویلایەتی ئازەربایجان، و خەزرەجیشە نیسبەتەن لە بۆ تیرە و عەشیرەتی خەزرەجی کە قەبیلەیەکی گەورە بووینە، هەروەکو لە ئەنساریەکانی مدینە لە ئەوس و خەزرەج پێک هاتبوون. ئەو بە نیسبەت مؤلفەکەی. بەڵام پێش ئەوەی بینە سەر پێناسەکردنی کتابەکە یان بینە ناوەڕۆکی کتابەکە، پێویستە هەندێک مقدمەیەک، سەرەتایەک دەربارەی زانستی صرف باس بکەین. سەرەتا زانایانی پێشوو ناوێن لێنایە علمی تصریف. کەلیمەی تصریف زیاتر لە لای متقدمین، زانایانی پێشوو بەکار هاتووە، بەڵام متأخرەکان زیاتر علمی صرف بەکاردێن، وشەی صرف. ئەوە وەکو هۆردوو کەلیمە بەکاردێ لە ناوی زانستەکە. ئەم زانستە چێ دایناوە یەکەم جار؟ دانەرەکەی چێە؟ طبعا چەند ڕەئیەک هەیە، بەشێکی زۆریان دەرێن معاذی کوڕی مسلمی هەڕا دایناوە کە دەوروبەری ساڵی 1970 هیجری کۆچی پێغەمبەر صلی الله علیه وسلم وفاتی کردیە، و دەڵێن یەکەم کەسە کە زانستی صرفی لە نەحو جودا کردیتەوە و دایناوە، هەندێک تەطبیقاتی لەسەر کردووە. طبعا ئەو پیاوە پیاوێکی بەتەمەن بووە، تەمەنێکی زۆر ژیاوە، هەندێک دەرێن 100 سال یان زیاتری ژیاوە. سەرەتای ولادەتی نازاندرێ بالضبط لە چ کاتێک بووە و لەدایک بوونەکە ینی. و هەندێک زانایت کە پێیان وایە ئەبوو ئەسوەد دوئەلی ئەو یەکەم کەس بووە کە زانستی صرفی دانایە، بە حساب نەحوی دانا و صرفیش هەر بەشێک بوو لە نەحو. و هەندێکیش پێیان وایە هەر ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بی ئەم زانستەی داناوە. باشە، کەوابیت ئەوە وەکو سەرهەڵدانی زانستەکە. وەکو بابەتی زانستەکە لە چ دەکۆڵیتەوە علمی صرف یان علمی تصریف؟ طبعا علمی تصریف لە کەلیمەی عەرەبی دەکۆڵیتەوە، وشەی مفرەدی عەرەبی لە ڕووی بینایەکەی، بینا بۆ معنایەکەوە لێ دەکۆڵیتەوە لە بنیەی کەلیمە، لە ژمارەی پیتەکانی، هەروەها لە حەرەکە و سکونی، حەرەکاتی چ حەرەکەیەکی لەسەرە سکونە، و ئەو گۆڕانکاریانەی بەسەر کەلیمەدا دێت کە مەثەن درێ قال يقول قل قول، ئەو گۆڕانکاریانە کو دەکرێت، لەبەر چ دەکرێت. کەوابی لە کەلیمە دەکۆڵیتەوە، ئەحوالی کەلیمە دەرێن علم بأبنية الكلمة، بأحوال أبنية الكلمة التي ليست بإعراب. لەو ئەحواڵی ئەو کەلیمانە ئەکۆڵیتەوە، بارودۆخی ئەو کەلیمانەی کەوا ئەحواڵەکان ئیعراب نین، چونکە ئیعراب عایدی علمی نەحوە، بەڵام علمی صرف لە ئەحواڵەکانی تکە دەکۆڵیتەوە، ژمارەی پیتەکانی ئەو وشەیە و حەڕەکە و سکوونەکەی، و هەروەها حەذفە، ئیبدالە، ئیعلالە، حەرفی عیلە دەگۆڕێت و یان حەذف دەکرێت حەرفی لێی، لەو بابەتانە وەزنی کەلیمەکەی لەسەر چ وەزنێکە. کەوابی لە کەلیمەی مفرەد دەکۆڵیتەوە. لێرەدا لۆمان دەردەکەویت جیاوازی نێوان. علمی صرف و علمی نحو. علمی نحو لە ئاخری کەلیمە دەکۆڵیتەوە، حەرەکەی ئاخری کەلیمە، حاڵەتی ئاخری کەلیمە، حەرەکەی یان حەرفە، بەڵام کەوا ئیعرابەکەی کووە لە ناو جوملەدا بی کەلیمەکە، ئەحواڵی ئاخری کەلیمە لە ناو جوملەدا. بەڵام علمی صرف لە کەلیمە دەکۆڵێتەوە لە بنیەی کەلیمەکە کە وەکو باسمان کرد هەم ژمارەی پیتەکانی و هەم حەڕەکە و سکونەکانی و هەم گۆڕانکاریانەی بەسەردا دێ لە حەذف و لە گۆڕینی لە بۆ سیەغ لەبەر چەند مەبەستێکی پێویست. فائیدەی ئەو زانستە چییە؟ سوودی ئەم زانستە چییە؟ هەموو زانستێک کە دەیخوێنی دەبێت سوودەکەی بزانین. سوودی ئەو زانستە ئەوەیە ئەتو زمانت دەپارێزی لە غەڵەتکردن لە خوێندنەوەی وشە عەڕەبیەکان. لە چێندەر ضەمەیە، لە چێندەر کەسرە هەیە، لە چێندەر سکوونە، وەزنی کەلیمەکەی کووە، کە ئەوەش زۆر جار معنایەکەی پێدەگۆڕێت. کەوابی زمانت دەپارێزی لە غەڵەتکردن لە قسەکردن لە عەڕەبیدا لە وشە تاکەکان. جگە لەوەش فائیدەی عیلمەی ئەوەیە کەوا تۆ باشتر لە کەلامی خوای گەورە سبحانە وتعالی تێئەگەی و لە فەرموودەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم چونکە بە زمانی عەڕەبیە. هەروەها ئەم عیلمە ئەو فائیدەمان ئەداتێ بزانین کە کو بتوانین وشەیەک کەلیمەیەک گۆڕانکاری بەسەدا بین لەو مەبەستی دیاریکراو. بۆ نمونە ئێمە دەمانەوێت باسی سەرکەوتن بکەین لە داهاتوودا دەرێن ینصر، ئەدی ئەگەر باسی سەرکەوتن بکەین لە ڕابردوودا دەرێن نەسەرە، ئەدی ئەگەر باسی سەرکەوتن بکەین ئەو کەسێک کە هەستاوە کەسێکی سەرخستیە پێ درێن ناصر، کەوابی نەسرە ینصر و ناصر. بمانەوێ فەرمان بە یەکی بکەین کەوا نەسرەتی کەسێک بدا دەرێن ئونسڕ. کەوابیت ئەو گۆڕانکاریانە بە علمی صرف دەکرێ. علمی صرف پێت دەرێ ئەگەر بتەوێ فەرمان بکەی بە کەسێک کەلیمەکەی چۆن دەگۆڕی، بتەوێ باسی ئەو فعلە بکەی لە ڕابردوو چ گۆڕانکارێکی لەو کەلیمە دەکەی، ئەدیک بتەوێ ئەو کەلیمە معنای ئەو کەسە بدا کە بە کارەکە هەستاوە کە اسم فاعلە چ گۆڕانکاریەکی دەکەی. کەوابی ئەو هەمووی لە علمی صرف زاندراوە. کەوابی ئێستا پاشەوەی ئەو مقدمەمان زانی دەربارەی زانستی صرف، ئێستا دێین سەر پێناسەی علمی تصریف و سەر کتابەکە کتابی تصریف الزنجانی یان تصریف العزی. طبعا مؤلف و دانەر لە سەرەتادا دەفەرمێ رب تمم بالخیر، خوایە ئەم کارەمان بۆ تەواو بکەی بە خێر و بەرەکەتەوە. زانایان دائیمەن عادەتیانەوە بووە لە سەرەتای دەرسەکاندا دوعایان کردیە، ئەوەش لە بۆ ئەوەی ئیخلاسیان حازر بی لە دڵدا، هەشیار بن لە ئیخلاص، کارەکەیان لە پێناوی خوابی و خوای گەورە بەرەکەتیش بێخیتە کارەکەیان. پاشان بە ناوی خوای گەورە دەست پێ دەکات بسم الله الرحمن الرحیم، چونکە هەر کارێک بە بسم الله دەست پێ نەکات ئەوە مەقطوعە یان ئەبتەرە بۆ معنایەکە بێبەرەکەت و دوابڕاوە. لەبەرەوە فەرمێ بسم الله الرحمن الرحیم و به نستعین، و تەنها پشت بە خوای گەورە ئەبەستین و داوای یارمەتی تەنها لە خوا ئەکەین سبحانه وتعالى. فرمي الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الخلق محمد وآله وأصحابه أجمعين. حمد السنة لبو خدای گەورە سبحانه وتعالى کە پەروەردگاری هەموو عالەم و جیهانیەکانە. طبعا حەمدیش جیاوازی لەگەر شکر چییە؟ حەمد ئەوەیە سوپاسکردنە، باسکردنی چاکەکانە بە زمان، بە زمان، بەڵام بەرامبەر بە کارێک کە ئەو کارە کرابی ئەو نعمەتە درابی بە ئیختیارەوە بە ویستەوە، نەک شتێکی جەمادت هەیە مەثەلەن لوئلوئەیەکە مرواریەکە شتێکی بەقیمەتە ئەتوو مەدحی دەکەی و مەدحی پێ دەڵێن، بەس پێی نارێن حەمدت اللوئلوئە مەثەلەن سوپاسی لوئلوئم کرد، نەخێر بەڵکو مەدحت اللوئلوئە. لۆ لەبەر چ؟ چونکە ئەوە جوانیەکەی ئیختیاری نییە بۆ خۆی ئەو خۆی جوان نەکردووە، بەڵکو ئەو جوانەیە شتێکی خلقیە، هەر شتێک خلقی بی حەمدی ناکرێ بەڵکو مەدحی دەکرێت، ئەوە بینی مەدح و حەمد. بەڵام شوکر هەم بەدڵە هەم بە زمانە و هەم بە کردەوەشە. کەوابی سەرچاوەی شوکر عامترە گشتیترە لە حەمد، بەڵام حەمد تەنها بە زمانە کە سوپاسی بەرامبەر دەکەی لەسەر نیعمەتێک کەوا ئیختیاری بی بە ویستی خۆی کردبیت. کەوابی حەمد و سەنە لە بۆ خودای گەورە و درود و سەلامی خوای گەورەش لەسەر پێغەمبەرمان صلی الله علیه و سلم کە گەورەی هەموو خەڵق و بوونەوەرە و محمد و آله و اصحابه اجمعین کە محمد علیه الصلاة والسلام و لەسەر سەحابەکانی بە تێکڕایی. دەفەرمێت سەرەتا دێتە سەر پێناسەکردنی علمی صرف. دەفەرمێت اعلم أن التصريف في اللغة التغيير. تصريف لە زمان لە ڕووی زمانی عربیەوە، یعنی لەک لە ئیسطلاح لە ڕووی زمانەوانیەوە. بە مەعنا گۆڕینی شتێکە. گۆڕین جودایە لەگە گۆڕان، چونکە تەغەیڕ یعنی گۆڕان، شتێک بە خۆی بگۆڕێ، بەڵام تەغیر یعنی تۆ بیگۆڕی لە حاڵەتێک بیبێ حاڵەتێکی تکە. کەوابی تەصریف یعنی تەغیر، گۆڕینی شتێک. وفي الصناعة بەڵام لە ڕووی ئیسطلاحی علمی صرفەوە ئایا تەصریف معنای چییە؟ ئەگەر لە لغەتەوە بینە دەرێ تحويل الأصل الواحد إلى أمثلة مختلفة لمعان مقصودة لا تحصل إلا بها. يعني گۆڕینی وەرگێڕانی تحویلی یەک ئەسڵە کە مەصدەر و سەرچاوەیە لە کەن جمهوری علەمای صرف مەصدەر دەیگۆڕی لە بۆ چ؟ إلى أمثلة مختلفة. لۆ چەند نمونەی جیاجیا مختلف. لمعانی مقصودە ئەو گۆڕانکاریە لۆ دەکەین لەبەر چەند معنایەک مەبەستمانە بەدەستی بینین ئەو معنایانە ناتوانین تعبیر لێ بدەینەوە ئەگەر ئەو گۆڕانکاریانە نەکەین لەبەرەوە لا تحصل إلا بها ئەو معنای مەبەستانە بەدەستمان ناکەوی ئیلا بەهۆی ئەو ئەمثیلە و نمونانە نەبێت وەکو باسمان کرد ئەمە گەر بمانەوێ باسی بۆ نمونە قراءە بکەین لە داهاتوودا کەسێک لە داهاتوو دەخوێنیتەوە یان ئێستا دەیبرێن یقرأ باشە ئەسڵەکەی چییە؟ قراءە قراءة قراءە مەصدەرە ئەسڵە دەمانەوێت دەستکاری بکەین لۆ چونکە چەند معنایەکی مەبەستمان هەیە ناتوانین بە قراءە بە تەنها هەموو ئەو معنانە بەدەست بینین ئەتو برێ قراءە باشە لە چ زمانێک لە داهاتوو لە ئێستا لە ڕابردوو زەمەنی تێدا نییە بەڵام کە قیڕائەت گۆڕی لە بۆ قەڕەئە یعنی لە ڕابردوو خوێندیەوە ئەدی لە ئێستا و داهاتوو یەقڕەء ئەدێگە فەرمان بکەی اقرأ کەوابی بەهۆی ئەو معنانە ئێمە دەمانەوێ کە ئەمڕە ڕابردووە داهاتووە ئەو گۆڕانکاریە ئەو میثالانە دەینینەوە لۆ ئەوەی ئەو معنانەمان بەدەست بکەویت ئەوە وەکو پێناسەی علمی تصریف. باش ئێستا بزانین فعل چەند زۆری هەیە سەرەتا تاوان دێتە سە فعل چونکە مەصدەر یەکەم شت فعلی ماضی لێ دروست دەکرێ ئەوجە لە ماضی مضارع دروست دەکرێ ئەوجە مشتقات کە لە مضارعەوە ئەتوانین دروستی کەین. تقسیمی فعل فعل دەبتە چەند بەش ثلاثي يعني سێ حرفية ورباعيش چوار حرفي وكل واحد منهما إما مجرد أو مزيد فيه. هەر یەکێک لە ثلاثی لەگەڵ ڕوباعی دەبتە مجرد و دەبتە مزید فيه. کابی لێرە چار بەشمان لۆ پێیا بوو. ثلاثی مجرد ثلاثي مزيد فيه. رباعي مجرد رباعي مزيد فيه. وكل واحد منها أو منها نك منهما منها يعني لو تساري إما سالم أو غير سالم. یان سالیمە یان غێر سالیمە کەوابی ئەو دووەش فی چارەکە دەکەین دەبتە هەشت کەوابی هەشت بەشمان لە بۆ دروست دەبێت ئەو هەشت بەشە چییە کە ئێستا لەو جەدوەلە بەدەر دەکەوی کە تمشای دەکەین تمشا دەکەین لێرە جەدوەلێکمان هەیە لە ئەنواعی فعل. لەم جەدوەلە ئێستاوە فعلمان هەیە لێرە دەبێتە ثلاثی لەگەر ڕوباعی و ثلاثیش مجرد لەگە مزید مجرد یعنی هیچی لەسەر زیاد نەکراوە مزیدیش حرفی لەسەر زیاد کراوە ڕوباعیشمان هەیە مجردە چوار حرفەکەی ئەسڵیە و مزیدیشمان هەیە یعنی زیاد کراوە لەسەر چوار حرفی بەڵام هیچ فعلێکمان نییە پێنج حرفی هەر پێنجی ئەسڵی بیت. شەش حەرفی هەر شەشی ئەسڵی بی لە چواری ئەسڵی زیاترمان نییە لە فعل ئەگەر چوار حەرف زیاتر بوو بزانە حەرفی زیادەی تێدایە تەکید هەر یەکێک لە ثلاثی مجرد دەبێتە سالم غێر سالم مەزیدەکەش دەبێتە سالم غێر سالم ڕوباعیش بە هەمان شێوە مجردمان هەیە ڕوباعی مجرد سالم ڕوباعی مجرد غێر سالم و هەروەها ڕوباعی مەزید فيه سالم ڕوباعی مەزید فيه غێر سالم ئەگە بینە سەر نمونەکانیش دەبینین مثلا فعلێک ثلاثی بوو مجرد بی سالم بی وەکو چییە؟ کەڕومە. بەڵام بدایەتەن با بزانین سالم معنای چییە؟ باشە لێرە دەبین مصنف باسی کردیە سالم معنای چییە؟ دەرێ نعنی بالسالمی مەبەستمان لە سالم چییە؟ ئەگە تەماشاکەین سالم بریتیە لە ما سلمت حروفه الأصلية التي تقابل بالفاء والعين واللام من حروف العلة والهمزة والتضعيف. ئەوەیە حرفە ئەسڵیەکانی نەک زیادەکان ئەسڵیەکان ئەو ئەسڵیانە کو دەزانین ئەسڵین کو دەزانین چیان حرف ئەسڵیە التي تقابل بالفاء والعين واللام. کە مقابلی فاء و عین و لامە کە ئەو پێ دەوترێ میزانی سەرفی کە ئێستا دێینە سەرێ باس دەکەین. سەلامەت بێ ئەو حرفە ئەسڵیانە لە چ؟ لە سێ شت، لە حروفی علە کە ئەلف و واو و یاء، و لە هەمزە سەلامەت بی هەمزەی تێدا نەبیت، و هەروەها لە تەضعیف، تەضعیفیش لە ثلاثی ئەوەیە کە دوو حرفی عین و لام الفعلەکەی حرفی دووەم و سێمی حرفی وەکو یەک بن لە یەک جنس بن، وەکو مەدەدە دەبتە مەدە. و لە ڕوباعیش تەضعیف ئەوەیە کە حرفی یەکەم و سێم لەگەر دووەم و چارەم لە یەک جنس بێ، یعنی یەکەم و سێم یەک جنسە، دووەم و چارەمیش یەک جنسە، پێی دەگوترێ فاء الفعل لەگەر لام الفعل یەکەم، عین الفعل لەگەر لام الفعل دووەم. مثلا زل زلە دەبین فاء الفعلەکەی زاء یەکەم حرفی و سێمیشی زاء زل زل. لام لامی زلزلە لامی یەکەم عین الفعلە لامە و لامی دووەمیش زلزلە کە حرفی چارەمە ئەویشیان هەر لامە. وسوسە ئەوانە هەمووی مضاعفن لە ڕوباعیدا ئەوە پێناسەی مضاعفە. باشە کەوابی ئێستا سالم ئەوەیە ئەو حرفانەی تێدا نەبیت، ئەگە نە تەضعیفی تێدا بوو و نە هەمزەی تێدا بوو و نە حروفی علەی تێدا بوو کە ئەلف و واو و یاء، ئەوە بزانە ئەو فعلە سالمە. بەڵام ئەگەر هەر یەکێک لەوانەی تێدا بوو ئەوە غێر سالمە. با بینەوە سەر جەدوەلەکە، تمشاکەین لە جەدوەلەکەدا ثلاثی مجرد سالم وەکو کەڕومە. ئێستا کەڕومە فعلێکی ثلاثیە، هیچی لەسەر زیاد نەکراوە، هەموو حرفەکانی ئەسڵیە و هیچی نە حرفی علەی تێدا ئەلف و واویە، نە هەمزەی تێدایە و نە تەضعیفیش. غێر سالم وەکو وعدە، ئەوە فعلێکی ثلاثی مجرد غێر سالمە وەکو وعدە کە حرفی یەکەمی فاء الفعلەکەی حرفی علەیە کە واوە. ثلاثی مزید فيه سالم وەکو ئەکرەمە، ئێستا ئەکرەمە حرفە ئەسڵیەکانی کاف و ڕا و میمە، هەمزەکە ئەسڵی نییە زیادەیە، کەوابی ئەو کاف و ڕا و میمە نە هەمزەی تێدایە نە حروفی علی علەی تێدایە و نە تەضعیفیش تێدایە. و مزید فيه غير سالم وەکو ئەوعدە، ئێستا ئەوعدە ثلاثی مزید فيه غير سالم چونکە حرفێکی زیادە کە هەمزەیە و لە حرفە ئەسڵیەکانیشی کە وعدەیە واوی تێدایە کە حرفی علەیە، کەوابی غير سالمە. ئەگە بینە ڕوباعی مجرد سالم وەکو دەحرەجە، ئێستا دەحرەجە چوار حرفە هەر چاری ئەسڵیە و هیچیشیان نە حرفی علەیە دەحرەجە حرفی علەی تێدا نە هەمزەی تێدا نە تەضعیفیش تێدایە. بەڵام گەر بینە سەر ڕوباعی مجرد غير سالم وەکو وەسوەسە، ئێستا وەسوەسە چوار حرفە هەر چاری ئەسڵیە کەوابی مجردە، بەڵام ئەبینین فاء الفعل لەگەڵ لامی یەکەمی واوە و عین الفعل لەگەڵ لام الفعل دووەمی ئەوە سینە، کەوابی ئەوە مضاعفە، مادە مضاعفیش بی غير سالمە. رباعی مزید فيه سالم وەکو تدحرج تاءەکە زیادەیە و دحرج هیچ حرفی علە و تضعیف و هەمزەی تێدا نییە، کەوابی سالمە. و بەنسبەت رباعی مزید فيه غير سالم وەکو توسوسە، توسوسە تاءەکەی زیادە بەڵام مضاعفە لەبەرەوەی وسوسە فاء الفعل لەگەر عین لەگەر لام الفعل یەکەم یەک جنسە هەردووچی واوە و عین الفعل لەگەر لامی دووەمیشی هەردووچی سینە. کەوابی ئەوە ئەقسامی فعلە لە ڕووی ئا سالمە یان سالم نییە و مجرد و مزید و رباع ثلاثی و رباعی. بەڵێ ئێستا پێشەوەی بینە سەر بابەکانی ثلاثی مجرد با ئێمە باسی میزانی سەرفی بکەین. ئێمە گوتمان حرفی ئەسلی لە هەر فعلێکدا هەتا لە ئیسمیشدا بە چ دەناسین؟ بەوەی کەوا مقابلی فاء و عین و لامە. باش ئێستا دێین باسی ئەو بابەتە دەکەین بزانین میزانی سەرفی چییە و چیشمان پێ بە میزانی سەرفی. الميزان الصرفي بریتیە لە سێ بریتیە لە سێ پیت ف لەگەر عین لەگەر لام. کەوابی ف و عین و لام ئەوە میزانە وەکو تەرازوویەکە، هەر فعلێکمان هەبیت یان ئیسمیشمان هەبی قیاسی دەکەین لەسەرەوە. بۆ نمونامە فعلێکمان هەیە نەسڕە، نەسڕە، فعلێکیمان هەیە بۆ نمونە فەتەحە. کەوابی ئێستا نەسەرە لەگەر فەتەحە دوو فعلە ئەو نونەی پێی دەگوترێت فاء الفعل ئەم صادەی پێی دەگوترێت عین الفعل و ئەو ڕائش پێی دەگوترێت لام الفعل. کەوابی ئێستا نەسەرە فاء الفعلەکەی چییە؟ مفتوحە فتحەی هەیە. عین الفعلەکەی کە صادە ئەوە فتحەی هەیە. تەواو کەوابی ئەو فعلە بە هەمان شێوە دەرێن وەزنەکەی لەسە وەزنی فعلەیە. باشە فتحە بە هەمان شێوە ئەگەر فعلێککە بینین بۆ نمونە عەلیمە عەلیمە جیاوازی چییە؟ دەبینین عەین الفعلەکەی لامە، ئەو لامە پێ دەوترێ عەین الفعل چونکە مقابلی عەینەکەیە، بەڵام مەکسوڕە کەسڕەی هەیە. کەوابی ئێستا وەزنی فەتەحە و نەسەڕە فەعلەیە، بەڵام وەزنی عەلیمە فەعیلەیە. چونکە هەر فەتحە لە چێن دەرهەبوو لە نمونەکەمان لە عەلیمە بۆ نمونە لە میزانەکەش عەینی حەڕەکەی دەدەینێ. حەرفی دووەمی کە عەین الفعلە لێرە لامە کەسرەی هەیە کەوابی لێرەش لە میزانەکەش کەسرەی دەدەینێ و بەو شێوەیە دەتوانین هەموو فعلەکان تەرازوو بکەین. بۆ نمونە کەڕومەمان هەیە لە سەوەزنی فەعولەیە وان فعلی ماضی هەر ئەو سێیە کە فعلە فعیلە فعولە لە مجەڕەدەکەیدا. شتێککە هەیە لە بابەتی میزانی سەرفی هەر کاتێک ئێمە زیادەکمان هەبوو زیادەکمان هەبوو لە مەوزون مەوزون یعنی نمونەکە فعلەکە دەبێ بە هەمان شێوە لە میزانەکەش زیاد کەین ینی بۆ نمونە ئەمە قاتەلەمان هەیە قاتەلە کەوابی ئەگەر بین تەرازوەکەی دانێن فە عین لام ئەوە میزانەکەیە بەڵام دەبینین لێرە ئەلف زیاد کرایە ئەگە قەتەلە بیت لە سەوەزنی فعلەیە بەڵام ئەدی قاتەلە بە هەمان شێوە لێرە ئەلفەکەی زیاد دەکەین کەوابی دەبێتە فعلە دەبێتە فعلە کابی وەزنی قاتەلە چییە؟ فعلە لێرە ئەلف زیاد بوو لە میزانەکەش زیاد دەکەین ئەگە برێن بۆ نمونە مفتوح اسم مفعولەی فتحە کەوابی میزانەکەشی چییە؟ دەبیتە مفعول لەبەرەوەی فتح فاءەکە فاء الفعلە تایەکە عین الفعلە حاءەکەش لام الفعلە میمەک زیاد کرا لێرە زیادمان کرد واوەک زیاد کرا لێرە زیادمان کرد لە چێ لە نمونەکە زیادمان کرد چ حرفێک بە هەمان شێوە لە میزانەکە و تەرازوەکەش زیادی دەکەین هەتا زۆر جار هەیە لە مەوزونەکەدا یانی لە میثالەکەدا حرفەک حەذف دەکرێت لا دەدرێت کەوابی لە میزانەکەش لای دەدەین بۆ نمونە دەڵێن دەڵێن قاضین لێرە خۆی قاضیون بەڵام ئیعلال کرا دەستکاری کرا بەهۆی قاعدەیەکی صرفی بوویتە قاضین کابی وەزنی ئەسڵی خۆی فاعلە قاضیون فاعلون بەڵام ئێستا لێرە حرفێک حەذف کرایە کە یاەکەیە کەوابی لە میزانەکەش دەرێن لە سەوەزنی فاعینە لێرەش هەروەها حەزفمان کرد حرفەکەمان حەزف کرد کەوابی گەر حەذفمان هەبوو لە مەوزون لە میثال لە میزانەکەش حەذفی دەکەین ئەوە پێی دەگوترێت الميزان الصرفي کە تەرازووی فعلەکانی پێ دەکەین یان کەلیماتی پێ دەکەین باشە لەبەر چ کەلیمەی فعلە هەڵبژێردرا وەکو میزان وەکو تەرازوو لۆ وشەچکە هەڵنەبژێردرا لەبەر چەند سەبەبێکە تەبان یەک لە سەبەبانە ئەوەیە کە لۆ ئەوەی چونکە فعلە فاء و عین و لام فعل فاء و عین و لام ئەو سێ حرفە معناه فعلە فعل یعنی کردەوە کەوابی هەموو کردەوەیەک فعلە معنای هەموو فعلەکان لە خۆی دەگری فتح هەر فعلە نصر هەر فعلە چونکە فعلە یعنی کردەوەیەکی کرد کردارێکی ئەنجامدا نصر قتل جلس درس نجح هەمووی هەر فعلە هەموو هەر کردەوەیە کابی لەبەرەوەی مەعنای ئەو ئەو سێ حەرفە ئەگەر لەگەڵ یەکتر دایبنێی مەعنایەک دەبەخشی ئەو مەعنای مشتەڕەک و هاوبەشە لەگەر هەموو مەعنای فعلەکان دێت ئەویان یەک سەبەبێکەی ئەوەیە دەڵێن لەبەر ئەوەی لۆ ئەوەی هەموو جۆرەکانی. ئەو حەرفانەی تێدابی کە لە مەخاریجەکان دەردێن. بۆ نمونە فا حەرفێکی شەفەویە، فا بە لێو دەگوترێ ئەف. بۆ نمونە عین حەرفی حەلقە، لام بە زمان تەلەفوز دەکرێت. کابی مەخرەجەکانیان مەخرەجی حەلقی تێدایە و وسەتی تێدایە کە لیسانە، هەروەها و فەمیشی تێدایە یان با بلێن شەفەتان کە شەفەویە کە ئاخیر مەخرەجە بە نسبەت مەخارجی حروف. کابلەوەی لە هەموو نەوعەکان نمونەی تێدابی لە حرفەکان، ئەوەش یەکێکە لە سەبەبەکانی هەڵبژاردنی ئەو سێ حرفە وەکو میزان و تەرازوویەک لە بۆ فعلەکان. ئێستا پاشەوەی زانیمان کە میزانی سەرفی چیە و هەروەها ئەقسامی فعل چیە، بەبینە سەر ثلاثی مجرد. یەکەم زۆر لە فعلەکان چ بوو؟ ثلاثی مجرد. ثلاثی مجرد چەند بابی هەیە، چەند وەزنی هەیە. ئەگە بێنە سەر ئەوزانەکان دەبینین بەپێی فعلی ماضی دەتوانین فعلی ماضیەکە تەقسیم بکەین، بزانین مضارعەکەی لەسەر چەند وەزن دێت. طبعا گوتمان سێ فعلی ماضیمان هەیە، سێ وەزن: فعل، فعل، فعل. کابی مقابلشی مضارعەکان چەند هەبی ئەوەندە بابە دروست دەبی. لە فعلەی کە مفتوح العینە الماضیەکەی مضارعەکە یان بە ضمە دەبی یفعل، یان بە کەسرە دەبی یفعل، و هەندێک جار بە فەتحەش دەبی فعل یفعل. کابی ماضی مفتوح، مضارع مضموم، مضارع مکسور، مضارع مفتوح. بەنسبەت کەسرەی ئەگەر فعلە ماضیەکە فعیلە بوو ئەو کاتی مضارعەکەی یان یفعلو دەبیت بە فەتحە، یعنی فعیلە یفعلو، یانیش بە کەسرە دەبی، ئەویش کەمە، فعلەکانی ئەو بابەی کەمە، فعیلە یفعلو، ماضیەکەش مەکسورە مضارعەکەش مەکسورە. کەوابێ لێرە پێنج بابمان لە بۆ دروست بوو، یان پێنج وەزن لە ئەوزانی فعلی ئەبوابی ماضی. ئەگەر فعلە ماضیەکە فعولە بوو بە ضمە، عین الفعلەکەی مەضموم بوو، ضمەی هەبوو، ئەو کاتی مضارعەکەی بەس مەضموم دەبیت، هیچ حەرەکەیت کە وەرناگری. نیتمان مەضموم و مەفتوح یان مەضموم مەکسور، بەس مەضموم مەضموممان هەیە. کەوابی فعولە یەفعلو، فعولە یەفعلو، فعولە یەفعلومان نییە. کەوابی لە زمانی عەرەبیدا هیچ فعلێکمان نییە ماضیەکەی مەضموم بی، مضارعەکەی مەفتوح بی یا مەکسور بی، بەڵکو مادەم ماضیەکەی مەضموم بوو ئیلا مضارعیشی دەبی مەضموم بی، وەکو کەڕمە یەکڕم. بەو شێوەیە شەش بابمان لە بۆ دروست دەبی لە ئەبوابی ثلاثی مجرد. کەوابی لێر دەرێ ثلاثی مجرد ئەگەر تەماشا بکەین ثلاثی مجرد ئەگە ماضیەکەی لەسەر فعل بی مفتوح العین، ئەوە مضارعەکەی لەسەر يفعل دەبی بضم العین أو كسرها، وەکو نصر ينصر نصرا وضرب يضرب ضربا. تفاصيل إن شاء الله ئەو بابانە و هەر شەش باب إن شاء الله لۆ دەرسی داهاتوو هەڵدەگرین. صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.